مادبو لە ڕۆژەکانی خۆپشاندان لە سەرای ئازادیدا هەمیشە ڕۆڵی بەرچاویانە بوو. بۆیە یەکێک لەو هونەرمەندانە لە گۆڕەپانی سەراکەدا و لەناو ئاپۆڕای خۆپشاندەراندا پێشەنگایەکی شێوەکاری کردەوە کە سەرجەم تابلۆکانی گوزارش بوون لە گەندەڵی و خراپبەکارهێنانی کورسی حکومداری لەلایەن دەسەڵاتدارانەوە. کابەداخەوە لە شەوی مانەوەی هاوڵاتیان لە سەرای ئازادیدا دوای هێرشی دەمامکدارەکان بۆ سەر خێمەی خۆپشاندەران و سوتاندنیان تابلۆکانی ئەو هونەرمەندەشیان سوتان. هەروەک ئەو هونەرمەندەش ئاماژەی بۆ دەکات کە دەسەڵات نەک هەر ئەوەی هونەر و جوانی بۆ گرنگ نیە، بەڵکو هەموو پیرۆزیەکان پێکەوە دەسوتێنێت. آخر پیشانگام کردو کە کردبووانێ لە بەدەیک سەرا تەعبیل لە گەندەڵیەکان خۆ بە زلزانین و هەندێک شت هەیە لەم وڵاتی ئێمە زەغ دیارە. زۆر کەسێک ئاکادیمی نیە، پۆستێکیان ناوەتێ کورسێکی لەسەر کورسێکە دایرەکە لە مدیر ئامە جێگر مدیر ئامە ئەمیشانی من لەسەرەوە بوو. ئەمیشانی من ئاگا هەموو دەسەڵاتدارانم ئاگادار کردوانێ بێ هەموو حیزبەکان بێ جیاوازی ئاگادارم کردنەوە کە ئاگاتان لە نەتەوەکەی خۆتان بێ وەرە ناو فەقیر و هەژارەوانە چاکسازی لە ناو میلەتەکەمانە نەمێنێ. بە شێوازێکی هونەریانە من بۆی چوم بەداخەوانێ ئەو شەوەی کە ڕوویە هێزێکی مەمەگدار هاتنە ناو بەدەیک سەراوانێ هەرش ڕێزیان بۆ تابلۆکانی من دانەنا بۆ ڕەنگەکان دانەنا. چوە من جیاوازتر بووم لە خەڵکی کە من شەڕەبەردم نەکردبوو بەس بەداخەوانێ ئەوان هیچ جیاوازیان نەکرد دەستیان کرد بە هەموو خێمە و شەکانیان سوتان تابلۆکانی منیشیان سوتان. ئازاریان بە ئێمە بەخشی و تۆیانە ڕاست کرد کوردستانێ خواز و خەونی شەهیدە تەم ماڵێ کوف و تورسی هەوا تابلو يعني من تعبيل له لو خلك قندلانا أكا لو خلك دصلا دارانا أكا لا هز ولات يبي لا هز نتوى يبي لو ولاتك يخوش معنا الرياوة إمرو هيس بوا با سرشاويك بوا ترسو توقع عندني خلق بس من بيرواني لهو قلاوي وزارتي روشنبيري هونرية واني پیان ئەڵێم کە هونەر ڕوبەڕووی هەموو دەسەڵاتەکان ئەبێتەوانێ هەموو دەسەڵاتدارەکان ئەگەر لە فەقیر نەکەنەوە لە خەڵکی کوردستان نەکەنوانێ. ئەم تابلۆیانی من زیاتر ئیشەکانم لەسەر کورسی بوو کورسی دەسەڵات بەس بە شێوازێک هەندێک لەواسێ هەندێک هاتبن بینی بیان ئەمیشانی من زۆر کەس لەوێ ڕوبەڕووم بۆتەوانێ بەس لێی تێنەگەیشتووە لەواسێ دەمانسەرشی پوت پێ بوو بێ بەس من دەیان شێوەکار هاتووە لەوێ سەیری کردو و دەستخۆشی دەکردووم دەیان فەقیر و هەژار هاتووە دەیان کەسوکاری شەهید هاتووە هەموویان دەستخۆشیان دەکردووم. ئەمیشانەی من لێرەوانێ تەواوبوونیان نییە ڕاستە سوتاوە بەس دەیان تابلۆی کە لەو تابلۆیانە جوانتر دروست دەکەم و تەعبیری تر ڕوبەڕووی هەموو گەندەڵان یەکەم وانێ. لە مەیدانی کوردایەتی کە پایتەختی بیر و ڕایە هەموو یەکدەم هاوارەکەین خەونەکانمە لە گوەردایە. لە مەیدانی کوردایەتی کە پایتەختی بیر و ڕایە هەموو یەکدەم هاوارەکەین خەونەکانمە لە گوەردایە. لەسەژێمەین دەمانەوێ بە زمانێ گفت و گۆکەین فرمێسکی سەدەیەک ستم لە چاوی ئێوە دەڕۆکەین. ئێمەین پیرە پیاوی پێش و ئێوان گەنجی ئازای دواڕۆژ مافی خۆمانە دەکۆچین بکەین بۆ ژیانێکی خۆش. سەرای ئازادی
او شوێنی بۆ هەمیشە لە بیر و هیزری جەماوەری کوردستاندا پانتایەکی گەورە لە بیرەوەری ڕۆژەخۆشەکانی خۆپیشاندان و گربوونەوەکانی ناو مەیدان و گۆڕەپانەکەی تێدایە. هەمیشە و بەردەوام لەگەڵ وتنەوەی سرود و گۆرانیەکانیدا ئاوەدانە و وەک هاوڵاتیان دەڵێن داگیرکردنی سەرای ئازادی بەهێز نەک ناتوانێت سیماکانی لە بیر و چاوی ئێمەدا بسڕێتەوە. بەڵکو هەموو ماڵەکانی خۆشمانی لێکردینە سەرای ئازادی و ئێستا گشکوچە و کۆڵانەکانی ئەم وڵاتە بۆ ئێمەی هاوڵاتیانی ناڕازی لە دەسەڵاتی دەسەڵاتدارانی کوردی بۆتە سەرای ئازادی و ڕۆژانە و بەردەوام سرودەکانی بۆ ئازادی دەڵێنەوە. لە مەیدانی کوردایەتی کە پایتەختی بیرورایە، هەموو یەکدەم هاوارەکەین، خەونەکانمان لە گۆردایە. لە مەیدانی کوردایەتی کە پایتەختی بیرورایە، هەموو یەکدەم هاوارەکەین، خەونەکانمان لە گۆردایە. خەونەکانمان لە گۆردایە.